لە هەر دیوی دەرگایەکدا ڕووداوگەلێک دەخوڵقێت کە دەشێ پرسێکی گرنگ و شارراوەی ترسناک بێت. نەژاد نەجمی شانۆکار لەو دیو دەرگا داخراوەکاندەوە دەدوێنین. بەرنامەکەم دەست پێ دەکەم بە میوانداری بەڕێزان نەژاد نەجم دەرهێنەر، هاوسەر ئیدریس ئەکتەر، سیروان عوسمان شانۆکار. زۆر بەخێر بێن. زۆر سپاس. سڵاوتان لێبێ. سڵاو لێ زۆر سپاس. زۆر سپاستان ئەکەم. کاک نەژاد ئەمەوێ یەکەم پرسیارم بۆ تۆ بێت. لە کام دیوی دەرگاکانەوە وەستاویت؟ لەو دەرگایەی هێزە شاراوەکانی دنیا. زۆر جار کاتێک ئینسان ڕووبەڕووی هێزێکە بێتەوە ئەگە هێزەکە بینراو بێ زۆر ئاسایە تۆ توانی ڕووبەڕووی بیتەوە بەڵام ئێستا کە بە تایبەت لەم واقعی ژیانی ئێستامان هەندێک هێز هەن شاراوەن دیار نین ینی وەکو بوون وەکو ئەوی کە تۆ ڕوبەڕووی بیتەوە ڕوبەڕووی کەس نابیتەوە بەڵام هێزێکەی هەموو جیانەباتە ڕێوە بە هەموو خراپە و چاکەکانیەوە بە هەموو ئەو کارەساتە گەورانی کە ڕوو ئەدەن لە ناوچەکە بە گشتی لەسەر گۆی زەوی هێزێکی شاراوە هەیە زۆر جار ئێمە ئەڵێین فلان کارەسات فلان شت ڕووی داوە لە لە هەر شوێنێکی جیهان بەڵام ئەو هێزە دیار نییە من لە پشتی ئەو دەرگایانەوە وەستاوم. هاوسەر تۆ وەکو ئەکتەر لە کام دیوی دەرگاکانا وەستا بوویت؟ ستافی ئەم کارە لە دیوێکی دەرگایەکە وەستاوە کە هەردوو دیوی لێوە دیارە هەم ئەو دیوەی کە کارەساتەکەی تیا ئەخڵقێ هەم ئەو دیوەی کە دەرەنجامی کارەساتەکە لە ناو کۆمەڵگایە ئەبینینەوە هەڵبەتە ئەم کارەی ئێمە باسی ئەو کارانە ئەکا کە لەو دیوی دەرگا داخراوەکانەوە ڕوو ئەدەن، جا ئەم دەرگایانە دەرگای بچووکی ماڵان بێ یاخود دەرگای قوتابخانەکان بێ یاخود دەرگا و ژاوەژاوی شارەکان بێ چ جا ئەگاتە دەرگای دەوڵەت و چ جا ئەگاتە دەرگا گەورەکانی کە وڵات بەڕێوە ئەبەن. مامۆستا سیروان تۆ وەکوو بینەرێک کاک نەژاد و ئەکتەرەکانە لە کام دیوی دەرگاکانەوە ئەبینی؟ دیارە ئێمە وەکو وەرگر کە چوینە نمایشەکەەوە تووشی شۆک بووین کاک نەژاد مانێ ژوورێکەوە بردمانە شوێنێکەوە نەک دەرگا داخراوەکان وەکو مرۆڤە داخراوەکان هەموو لەوێ بوون تووشی واتە تەنها دەرگاکان نەبوو نەخێر مرۆڤەکانیش داخرابوون تووشی کێشەیەکی کردین ناڕاستەخۆ تووشی تاوانێکی کردین ناڕاستەوخۆ تووشی ئەوەی کردین کە وەکو تاوانبار لەو دیوی دەرگا داخراوەکانەوە بەشدار بین لەو نمایشەیە چونکە نمایشەکە بۆ خۆی ڕەهەندی هێمایی هەبوو ڕەهەندێکی هێمایی جوانی هەبوو سەرەتا دێت کۆمەڵێ چەتەل و کەوچکشتی وادانێ لە پێش وەرگرەکانە ڕاستەوخۆ ئەتکاتە بەشێک لەو تاوانە بێ ئەوەی کە بینەر ئاگای لێبێ بێ ئەوەی ئەو وەرگرە دانیشتووە بزانێ چیەکات خواردنێکی بۆ دانێ نازانێ خواردنەکە چییە ئەو کەسێک کە دانیشتوە نازانێ خواردنەکە چیە و بیر لەوە ناکاتەوە چی دەخوات پاشان بۆی دەرەکەوێت کە چی ئەخوات بۆیە پێڵم هەر لە سەرەتاوە بووین بە بەشێک لە تاوانێک کە لەو دیوی دەرگا داخراوەکانەوە ڕوویان داوە. واتە مەبەستە تەنیا هەر ئەکتەرەکان لەو دوو دەرگا داخراوەکانەوە نەبوون، بینەریش بوون بە بەشێک لە نمایشەکە و لەو تاوانەی کە ڕووی دابوو. نەک هەر ئەو بینەرانەی کە لە نمایشەکە دانیشتوون، بەڵکو ئەوانەی دەرەوەش بەشێکن لەو تاوانە و بەشێکن کە ڕۆژانە بەشداری واتە ئەوانەی کە ئاگاشیان کە ئاگاشیان لێن، بەڵێ. کە ئاگاشیان لێ نییە. بەڵێ. کاک نەژاد میتۆدی سایکۆدراما چ ڕۆڵێکی هەبوو لەم کارەی ئێوەدا؟ دیارە بۆ یەکەم جارە من کار لەم میتۆدا ئەکەم کە سایکۆدراما لە ماوەی کارکردنم لەم دەقە کە پێشووتر ئێمە تەجروبەمان هەبوو بە چەند ناونیشانێکی پێشوو کە بازنەی هیوا بوو بە زمانی عەرەبی نمایشمان کرد بەڵام دوای ئەوەی کە پرۆژەکە بووە پرۆژەیەکی گەورە هەم ناونیشانەکە گۆڕا هەم ستایل و میتۆدەکە گۆڕا واتە هەمان شانۆیی؟ بەڵێ بە چەند ئەکتەرێکی تر تقریبان شش ئەکتەر دەورێ بینی بەڵام دواتر پرۆژەکە سەر لەبەری گۆڕا گەڕامە دوای میتۆدێکە چونکە خۆتان لەوەی بزان گروپی شانۆی هەوار بە حکومەوەی کە لە دەروی وڵات زۆربەی نمایشەکانمان پێشکەشەکەین لە سەرای دەستپێکردنیشمانەوە بە تایبەت لە 2011 ئێمە کار لەسەر میتۆدی شانۆی وێناکەین وەکو مەسرح الصورە کە سوودمان لە شانۆکاری گەورەی عێراقی دکتۆر سڵاح قەسەب وەرگرت خۆم کارم وەکو ئیخراج یعنی ئەعجابێکی گەورەم هەیە بۆ ستایل و میتۆدە بەڵام هەستم کرد لێرە شانۆی وێنە کافی نییە بۆی نمایشەکە بگەێنمە بینەر زۆر بە دوای میتۆدێکا گەڕام سایکۆدراما باشترین میتۆد بوو بۆی چارەسەری کێشەکان کە سایکۆدراما تەنها گێڕانەوەی چیرۆک نییە ئەو بە دوای چارەسەرا گەڕێ ئەو بە دوای ئەوە گەڕێ لە ڕێی ئەکتەرەوە لە ڕێی ڕاهێنانی بۆ نمونە دەنگی جەستە بتوانێ هەم چیرۆکەکە وەکو خۆی بگەێنێ هەم چارەسەریش بگەێنێ دواتریش لە سایکۆدراما کەسایەتیەک هەیە هەمیشە کەسایەتیش هەیە پاڵەوانە لەگەڵ ئەوی پاڵەوانە بەڵام چەساوەتەوە ئەو کەسایەتیە یعنی ئەمە لە زۆربەی میتۆدەکانی تری شانۆ نییە کەسایەتیەکە هەم پاڵەوان بێ هەم چەوسێنرابێتەوە بۆ نمونە ئەگەر لای بڵێن میتۆدەکانی تر کار بکەین هەمیشە پاڵەوانێک هەیە ئەم چیرۆکە چۆن بڵێ بڕگە بڕ بڕگە یاخود دیمەن بە دیمەنەباتە پێشەوە بەڵام ئەلێرە ئەم کەسایەتیە یەکێکە لە کەسایەتە چەوسێنراوەکانی ناو نمایشەکە بەڵام پاڵەوانیشە بۆیە لە سایکۆدراما ئەم نمایشم زۆر نزیک کردەوە زۆریش سوودم لێوەرگرت جگە لەوەش ینی هەندێک میتۆدی تر هەبوو کوتم شانۆی وێنە لێرە سوودی گەورەم لێ بینی لەگەڵەوە هەندێک بە هەندێک میتۆدی تر هەیە ینی ناڵێم بەکەمی بەڵام لە ڕووی فەزای نمایشەوە لە ڕووی سینۆگرافیاوە سوودم لێ وەرگرت یەکێک لەوانە شانۆی ئۆدین لای یۆجینۆ باڕبا یعنی چەند میتۆدێک تێکەڵاو کرا لەم نمایشە لەبەرەوەی پێویست بوو جگە لەوەیش سایکۆدراما یاخود لای باڕبا حیوار هەمیشە چۆن بڵێ قەبارەیەکی بچووکی هەیە بەقەد ئەوەی کە کارکردن لەسەر ئەکتەر، لەسەر جەستە، دواتر پرۆڤەی درێژخایەن. ئێمە زیاتر لەم نمایشە یعنی تەنانەت هەموو مانگی ڕەمەزان جگە لەوە مانگێکی یعنی سێ مانگ ئەم پرۆژەیە ئێمە لە ڕێی ڕاهێنانەوە نمایشەکە بەرهەمی هات نەکوم وەکو دەقێکی متەکامل لەبەرەوەیگە ئەم دەقە بخوێنیتەوە لەگەر نمایشەکە ببینی دنیایەکی فەرقە بە ناونیشانەکەی شۆگۆڕاوە بەس نووسەرەکەی ماوە. من بۆچوونێکی جیاوازم هەیە لەگەڵ کاک نەژاد دیارە من دەقەکەم نەخوێندوەوە بەداخەوە دەقەکە نەخوێندوەوە ئەوەی کە بینیمە نمایشەکە بوو ئەوەی کە دیار بوو بە بەرچاوی وەرگرەوە سایکۆ دراما نەبوو مێکسێک بوو لە کۆمەڵێ میتۆد وەک خۆی ئاماژەی کۆمەڵە میتۆد ڕەهەندی ڕیالیزم زیاتر هین بوو چکە بابەتەکە بابەتی قوربانی بوو کە بابەتێکی قوربانی نمایشەکەی یعنی کەواتە تۆ بابەتێکی ڕیالیزمی نمایشەکەی بەڕاستی ڕاستە بۆ خۆی ڕەنگە لە سایکۆ بەڵام دووبارە شانۆی وێنە کۆنتترۆلی بارودۆخەکەی کرد چکە کۆمەڵی وێنە کۆمەڵی وێنە بەسەر فەزاکەیە کۆنتترۆلی بارودۆخەکەی کردبوو یان ئەتوان بڵێ مێکسێک بوو ناتوانین ناوی بنین سایکۆ درامە مێکسێک بوو لە کۆمەڵە میتۆد ڕەهەندی ڕیالیزم زیاتر دیار بوو وەکو لەوەی کە سایکۆدراما بێ بەلای منی وەرگرەوە. ئەمە یەکێکە لەو بۆچوونانەی کە منش ینی حەقی پێدەم بەڵام هەستەکەم لە ڕێی جلوبەرگەوە یاخود ئەو کەرستانی کە بەکارم هێنابوو ینی سەیکە لە نمایشێکە من پەنام بردووە بەر سفرەی ینی خوانێک یاخود چەقۆ چەتاڵ یان ناو مەتبەخێک جلوبەرگ بەڵام وەکو بمانەوێ نەمانەوێ واقع ینی ئەو بابەتە ئێمە کارکردنی لەو دیو دەرگا داخراوەکان واقعی ژیانی ئێستاە یان ئەگەر بابەتەکانی دوورگەی ئەپستین و دوورگەی شەیتان بینینەوە بابەتە یەکێکە لەو بابەتە ئەو پرسیارێکم هەیە بۆ یەکێکە لەو بابەتە زۆر گرنگانی کە لە ناو نمایشەکە بەڵام بە فۆرم و میتۆدێک و یاخود بە جلوبەرگێکی جیاواز من یەکێک لەو هاوڕیانی کە پێش نمایش هاتە سیر نمایشەکەم ینی گرنگ بوو لام نمایشەکە ببینێ و قسەی هەبێ یەکسەر قسەکەی بڵێ مامۆستا سیروانی کرد وتی جلوبەرگ لێرە پێمان پیشانەدا واقع هەیە وتم ئێمە لە واقع دەرناچین. یعنی ژیانی ئێمە واقعە بەڵام وەکو وتی میکسێکە لە بینی واقع و لە بینی سایکۆدراما و شانۆی وێنە و شانۆی ئۆدین ینی نەمتوانی من بە یەک میتۆد ئەم نمایشە بخەمە بەر دیدەی بینەران یاخود بینەر بتوانێ بڵێ ئەمە یەک میتۆد. وەڵام و وڵامدانەوە نەبێ بەڵام نقاش باشە بۆ ئەمە جایەکی لە خاڵە جوانەکان و جیاوازەکانی ئەم نمایشە ئەوە بوو ئەگەر دیکۆریست ئەگەر دەرهێنەر نازانم کامیان ئەوەیان بەکارهێنا ئێمە لە نمایشەکان بین زۆرجا کۆتاڵی سپی قوماشی سپی زۆرجا بەکاردێ قوماش بەکاردێ بەڵام نە ئەم هاتبوو سفرەی خواردن یانی شتێکی زۆر کەمە دەگمەنە دەرهێنەرەکان کە بەکاری بێنن بەلای منە خاڵێ لە خاڵە جوانەکان ئەوە بوو ئەو سفرەیە لە سەرەتای نمایشەوە تا کۆتایی نمایش ئەبێتە زنجیرێک ئەبێتە زنجیرێک هەم وەرگر و هەم ئەکتەرەکان و هەم قوربانی کۆمەڵگا وەکو قوربانی دەبەستێتەوە بەڵام پشتێکی جوان یان ئەو سفرەیە بەلای من یەک لە شتە جوانەکان بوو ئەو چەتەڵ و کەوچکە من بۆ خۆم بۆ خۆم یەکسەر چەتەڵەکە و کەوچکەکەم شکان دوو برادر بەم دیمەجان بۆ ئیشکێنی وتم واز بێنە جارە دوای ئەوە دێت بەرداخی دابەشەکە بەرداخەکە شربەتی تێکە پێشەوەی تێکا من بەرداخەکەم فرێداوە پشتەوە بۆ خۆم ئەو برادرانی دەبشتیان بۆچی وتم کاتە مامۆستا تۆش بەشێک بووی لە نمایشەکە هەمومان بەشێک بووین من پێتەڵم هەر سەرەتا کە چوینە ژوورۆ کردمانێ بەشێک لە تاوان بە تایبەت ئەوانەی کە شربەتەکەیان نەخواردەوە گۆشتەکەیان خوارد ئەوانەی کە گۆشتەکەیان خوارد ئەبنە بەشێک لەو تاوانە تۆ سوپرایزێک هەیە دانیشتویتە ئاگات لێ لێن لە ناکاوە لەناکاوە خانمێک دەرەچێت قوربانیە ئەو خانمە کە قوربانیە تۆ نازانی وە گۆشتی ئەو خانمەیە خۆی نەک ئەو خانمە خانمانی جیهانە ئەی خۆی نامەوێت جارە بڕمە سەر ئەبستین لەبەرەوەی پرسیارێکم هەیە ئەو گۆشتە ئەخۆن دوای پەشیمانە بێتەوە دێت ئەمە چیم خوارد ئەوێ کەواتە تۆ گۆشتی ئەو قوربانیەت خوارد شربەتێک کە دێ شربەتەکە ئەو شربەتەیە کە تۆ شەوە سوورەکانی دروست دەکرێن بەو خانمە قوربانیانە بۆیە من بۆ خۆم وەک وەرگر ئەبێ وەرگرەی کە دانیشت بێ بای خۆی بیر بکاتەوە زیرەکە تێکەڵی کرد کاک نەژادات کرمانێ بەشێک ئەبواە وەرگرەکان زیرەکانە مامەڵە بکەن لەگەڵ ڕووداوەکە من بۆ خۆم بەشدار نەبووم لەو شەوە سوورانە و بەشدارش نەبم لە گۆشواران دانیشتی بەڵام بوومە بەشێک وەکو وتم لە سەرەتاوە چوون بوومە تاوانبار لە ناو نمایشەکە. هاوسەر تۆ وەک ئەکتەر لێکدانەوەی چی بۆ دەکەی؟ هەڵبەتە سەرەتا دەقەکەمان بینی لەگەڵ نەژادا ئیشمان لەسەر کرد شەش ئەکتەر بووین دواتر بە قۆناغ قۆناغ گەشتینەوەی کە سێ ئەکتەر و بە تەواوەتی ئەگەر هەر کەسێک دەقە سەرەتایەکە ببینێ لەگەڵ ئەو گۆڕانەی کە بەسەریا هاتووە بە تەواوەتی گۆڕانکاری ئەبینێ کە دەقەکە بە تەواوەتی ون بووە لە لە کاری ئیخراج و دەرهێنانەکەیە. ئەوەی کە من حەزم کرد سەرنج بخەمە سەری مامۆساش سەرنجی خستە سەری هێنانی خانمێک یان خواردنی گۆشتی خانمێک یان دروستکردنی ئەو شەوە سوورانە بە خانمێک سەرەڕای ئەوەی کە ئێمە سێ مانگ لە پرۆڤەیا بووین هەموو کۆتایی پرۆڤەکان من یانی کە ئەوەنە ئەچوومە ناو کارەکتەرەکەوە خۆم پێ ڕانەئەگیرا لەبەرئەوەی درکم بەوە ئەکرد کە هەزارەها خانم لەم کۆمەڵگایە چ کۆمەڵگای غەربیەکان نامەوێ بچمە سەرەوەی کە شەرت نییە ئپستن هەر چەوسانەوەی خانمێک لە ماڵەوە هەر شکانەوە و کەمکردنەوەی خانمێک لە ماڵەوە هەم بچووکردنەوەی خانمێک لە ماڵەوە خۆی لە خۆیان ئەبێتە خاڵێک کە هەموو ئەمانەی کە لە دەورمانن بە ژن و پیاویشەوە هۆکارێکن کە قوربانییەک دروست بێ. خۆشەویستی من بۆ ئەم کارە لەوەوە سەری هەڵا کە بە تەواوەتی خانمم تیا دۆزیەوە. بەدەر لەوەی کە کارەکتەرەکە تەنها قوربانییەکە، قوربانییەکە کە شەرت نییە بە ڕاستەوخۆیی بە خانمەوە بیبەستی، بەڵام من ئەو قوربانییەم لەو خانمەیە ئەدۆزیەوە، لەو دەقە و لەو جووڵە و لەو لەو کارەکتەرەیە، بە جۆرێک کە تێکەڵی کارەکتەرەکە بووم بە دەردی مامۆساڵێ خۆم هەستمە کرد کە ئەوەنە قوربانیم لە دوای ئەوەی کە ئەگاتە مەراحل بە مەراحل ئەگاتە کە ئەگەیتە ئەوەی تۆ بە تەواوەتی شکێنرای ئەو ئەو ئینسانە پڕ ئینێرجیە لە کۆتاییە ئەبێت بە قوربانیەکی یان ئەبێ بە تاکێکی توندڕەو لە کۆمەڵگا بە بێویستی خۆی ئەوەنە خستمێ ناو ئەو کارەکتەرەوە. کە ئەم کارەم ئەمەنە خۆش ئەوێ ئەگەر دە ساڵی کە نمایش بکرێتەوە تەسەوڕەکەم ئیشی ترم کردووە هەستەکەم بە یەکەم نمایش و یەکەم خۆشەویستی و هەنگاوێکی تازەبوونەوەم بۆ عاشقبوونی شانۆ لەم نمایشەیا دەستکەوت. مامۆستا پێت وایە سایکۆدراما وەک فۆرمێکی چارەسەری دەروونی نوێ باشتر بێت بۆ جەستە و دەنگ و جوڵە؟ ئەگەر نەبوایە نائەبووە میتۆد. بەڵێ بۆ بەتایبەت لە ڕۆژهەڵاتە و بە تایبەتتر بۆ ئێمەی کورد. بەڵێ زۆر زۆر گرنگە و زۆر زۆر پێویستە بکرێت بەڵام کەمن ئەوانەی کە ئیشەکەن ینی بەداخەوە لە کوردستانە کەم ئیشەبینی کەم دەرهێنەرە بینی کە کار لەسەر ئەو میتۆدە بکە نازانم لە ناشارەزای دێ یاخود لە نازانم ئینی چییە بڵێم هۆکارەکەی چییە بەڵام من زۆر بە گرنگیە بینم چونکە بەڕاستی سایکۆلۆژی ئێمەی کورد ماندووە سایکۆلۆژی کورد بە شێوەیەکی گشتی زۆر ماندووە زۆر ماندووە کە دەرهێنەر دێ کار لەوە ئەک یعنی کەواتە تۆ کار لەسەر سایکۆلۆژی گەلەکە دەکەی گەلەکەت پێویستی بەوەیە بەڵام بەداخەوە زۆر کەم زۆر کارکردن کەمە لەو میتۆدەیە دەستخۆشی لە کاک نەژاد دەکەم بۆ هەڵبژاردنی ئەو میتۆدە بۆ هاوسەرخانیش بەڕاستی نەک لە ڕووی بڵێم من یەکەم نواندنی هاوسەرخانە ببینم کارێکی زۆر جوانی کرد یەک لە خاڵە باشەکانی دەرهێنەر دەرهێنەر تا ئەو ساتە کۆنتترۆلی ستافەکە کە نمایشەکرێ کە نمایش کرا ئەوە ئەکتەرە دەرهێنەر بەرزەکاتەوە نمایش بەرزەکاتەوە ستافێکی هەڵبژارد و ستافەکە زۆر زیرەک بوون ستافەکە زۆر ئەکتەری باش بوون هەرسی ئەکتەرە کە بەشداریان کرد هەرسی ئەکتەرەکە یەک لە یەک باشتر بوون بەڵام ئەگەر ئەگەر بڕیار وایە ئەم نمایشە بەردەوام بێت و بۆ فیستیڤاڵ بڕوا من وای بە باش دەزانم کاک نەژاد هەوڵدا چڕی کاتەوە بە تایبەت لە ماندووکردنی هاوسەرخانە لە دیالۆگەکانە یعنی ئەگەر چڕ بکرێتەوە بە تایبەت ئەگە بۆ فیستیڤاڵ بڕوا چونکە هەستەکەی زیاد ماندوویە کرد ئەکتەر بیری لای جوڵە بێ لای دیالۆگ بێ یعنی هەستەکەم هەستەکەم ئەو نمایشەی کە پێم وابێت چل دقە بوو کاک نەژاد 45 دقە ئەکرێ چڕ بکرێتەوە بۆ سی 35 دقە ئەکتەرەکان زیاتر خۆیان کۆنتترۆڵەکەن و زیاتر بڵین نواندنیان جوانترە بێت. تۆ لەگەڵ ڕاکەی مامۆستای؟ وەڵاهی تەبعەن ڕاوە بەڵام من هەستەکەم کەمکردنەوە و زیادکردنەوە ئەزانین چی وەکو خەیاتێک وایە چۆن قوماشەکە دێتە بەردەستی و بەپێی پێوانەی ئەو جلوبەرگ و ئەو قوماشەی کە ئەیدورێ ینی من هەستەکەم ینی دەقە لە نمایشا یاخود کەمکردنەوە بە تەمام ڕا مامۆسایە بەڵام من ئیش لەسەر تەقسەکەم لەسەر جەوەکەم ینی بۆ نمونە دیمەنی یەکەم ئەجوایەکی کۆمیدیم دانی سیکە بۆ ئێستا کە ئێمە 2026 ین زۆر قورسە بینەر هەڵخەڵەتێنی یعنی بینەر بیتە فەزایەکەوە هەستی پێ نەکە ینی کەمن ئەو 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 بینەرانە یانیسا مامۆستا سیروان خۆی بە پێی باگراوند و لە بەروی شانۆکارێکە نەچوە پانتایەکە کە هەڵخەڵەتێ بەڵام قورسە تۆ لە 2026 کە بۆنمە ئەی ئای و زیرەکی دەست کردەیە تۆ بتانی لە ماوەی زیاتر لە نیو سەعاتە بینەر وا لێ بکەیت لەگەڵ چیرۆکەکە تا بێ بێ ئەوەیە ئەنی ئەگەر ئەگەر ڤیدۆکە ببینی هەمووی پێەکەنێ من بە کۆمیدیا دەستم پێی کرد تاکو ناوڕاستی نمایشەکە یعنی ئەجوایەکم بۆی ئەڵێم درێژی و کەمی یاخود زیادی هین نییە ینی چۆن بڵێ پێوەر نییە لەبەر ئەوەی من بینەر ڕاکێشم بە دوای چیرۆکەکەی خۆمە. سوپاس بۆ بۆچوونەکەی مامۆستا، بەڵام منیش هەمان بۆچوونی تۆم هەیە. لە هەر کارێکی شانۆییا کارم کردبێت، هەتا پەیامەکەم نەگەیشتبێت، ناتوانم دەقەی نمایش کەم بکەمەوە. 100% منیش لەگەڵ بۆچوونەکەتانم، بەڵام پەیامەکە گەشتووە پەیامەکە باوەڕکە هەر لە واتە مەبەستە زیاڕۆییان تیا کردبێت؟ بەڵێ من وایە بینم پەیامەکە هەر لە چارەی یەکەم و دەگات کاتی ئەو دوو ئەکتەرە سەرەتا کۆمیدیایەکی ڕەشمان پێشکەشەکەن زۆر بە جوانی هەر کە ئەکتەرە خانمەکە دەست دەرەکە لە مەنجەڵەکەوە ئەوە تۆ پەیامەکەت گەیشت بەڕاستی بەڵام من وای ئەبینم بە تایبەت هاوسەر خان چکە لە دوو ئەکتەرەکەی کە دیالۆگیان نەبوو بەس جوڵە بوو. ماندوو ئەبێت ماندوو ئەبێت هەناسەی کۆنتترۆل ناکە بۆیە ئەڵێم ئەوە بۆچوونی منە من لەگەڵ ئەوە نیم مەسەلەن لە حالەتی زەرورەت کەم کەیتەوە کەم کەیتەوە نەخێر پێویستی کرد وە کاتی نمایشە وەکو کاک نەژاد وتی نمایشەیە کاکە پێویست بەوەیە کاتژمێر بێ کاتژمێر زیاتر بێ بەڵام شوێن هەیە شوێن هەیە ئەتوانی کەم بکەیت و چڕیکەیتەوە بە یەک شت هەیە لەبەر ئەوەی کە من سایکۆ درامان بەکارهێنا پێویستە ئەکتەرەکە هیلاک بێ پێویستە دەروونی بەشەکەتی پیشاندەم پێویستە ئەو چارەسەرەی کە من بەدوایا گەڕێم لە کۆتایی نمایشەکەیا بۆ نمونە ئەو هەموو هێز و دەسەڵاتە هاتن ئەمەیان یعنی بەستەوە لە ڕێگەی سفرەکەەوە ئەوە پێویستە من دەرونی ئەکتەر بە دوو بە دوو شێوە پیشاندەم شێوەیەکی کۆمیدیا کە لە سەرتاوە لای دوو ئەکتەرەکە هەیە لە بەرامبەر ئەمە ئەم ئەکتەرە کچە ئەبێ شەکەت بێ ئەبێ دەروونی زۆر هیلاک بێ ئەمەیش لە ڕێی ناڵێم لە ڕێی درێژ لەگەڵتام هەندێک هەندێک دیمەن هەبوو ئەتوانین چڕی کەینەوە کەمی کەینەوە بەڵام من لەبەرەوەی لە فەزایەکی پانتایەکی کراوە کارم کرد بڕواکەن ینی شوێن بۆ شوێن فەرقی هەیە یعنی ئەو شوێناگە ببمە شوێنێکی کە تەواو جیاوازە لەبەرەوەی حدودم نییە ینی چوارچێوەیەکم نییە کاری لەسەر بۆچوونی بەڕێزتانمان زانی با بزانین هاوسەر بۆچوونی چییە؟ هەڵبەتە ئێمە سەرەتا کە نمایشمان کرد یەکەم نمایش کە دەستمان پێکرد و ڤیددیۆمان کرد قەرار وا بووتمان لە بینی 25 دقە بۆ سی دقە تێنەپەڕێ ئەگەر زۆر زۆر ڕۆشتە 35 دقە بەڵام خۆمان ئەوەنەمان چێژ لە ئیشەکە بینی پێمان وا بۆ گەر 50 دقەش بێت خەڵکدا نابڕێ بە حکمی یەکەم نمایشمان کە هەستمان کرد زۆر زۆر زەحمەتە لە پانتایی کراوەیە لە لە فەزای کراوەیە تۆ چل دەقە بینەر نەتوانێ ئاوڕ باتەوە چل دەقە بینەرێک یان پ دەقە بینەر خەمی ئەوەی بێ لەحزەیەک ئاوڕاتەوە شتێکی لێ بچێت یەک دوو لە بابەتی هاوڕام لەگەڵت لە هەنێ خاڵە ئەگەر نمایشەکە ببینی ئەزانی پێویستی بەوەیە ڕەنگە بینەرێک هەبێ وەرگر تەنها بە بە شتێکی بچووک تێبگا هەنێ بینەر هەیە ئەبێ ئەوە نەوردکاریان لەسەر بکەی تەواو تی بگەینی کە تۆ لێرە شتیت ئەوێ پێی بگەینی هەموو بینەرێک ڕەنگە بینەری شانۆکارێ بینەری بینەرێکی شانۆ ئاسانتر تێبگا لەوەی کە بینەرێکی ئاسایی تۆ هەمان هەستی پێ ببەخشی کە شانۆکارەکە لی تێ ئەگات ئەمە دوو خاڵ کە ئێمە ناچارەکات درێژی بکەینەوە. بەدەر لەوە بۆ بابەتی ماندووبوون ئێمە لە ماوەی پرۆڤەیە ڕۆژی وا هەبووە شەش سەعات لە پرۆڤەیە بووین. ڕۆژی وا هەبووە بە تایبەت لە نزیک نمایشە هەش سەعات پرۆڤە بەیانی هاتوین دەور سەعات نۆودە بۆ هەشت و نۆی شەو ڕۆشتوینەتەوە. بەبێ ماندووبوون بە بەردەوام لەسەر یەکە پرۆڤەمان کردوێتەوە بەڵام خۆی خودی کارەکتەرەکە خودی ئەو کارەکتەری کە من ڕۆڵەکەی ئەبینم زۆر پێویستە سەرەتا تۆزێک بەبێ تۆزێک بە ئاسایی بێتە ناو کۆمەڵگاکەوە بەڵام دواتر ئەمەنە ماندووە ئەمەنە شەکەتە تەنانەت لە تۆنی قسەکردنیشا هەناسەی ماندووە ئەم ماندووبوونە من تەبعەن زۆر پێم خۆشە گەشتووە بە مامۆستا کە ئەکتەرەکە و کارەکتەرەکە ماندووە لە کۆتاییە هێزی قسەکردنیشی نییە. کاک نەژاد چەمکی گۆشەگیری و ترس و توندڕەوی و چەند بابەتێکی دیکەش چۆن لە نێو شانۆیەکی ئەزموونگەریدا جێگەی بۆتەوە؟ سەکە زۆر جار ئێمە تو خۆت ینی ئەکادیمیت خوێندووە زۆر جار ئەڵێن دەرهێنەر ئەبێ ستایلێک یان میتۆدێک بگرێ و ینی زۆر تێکەڵە نەکا خۆی ئەمە بە جۆرێک لە جۆرەکان ڕاستە بەڵام تێکەڵکردنی چەند میتۆدێک زۆر جار کێشەی گەورەت بۆ دروستەکە لەبەرەوەی من میتۆدەکەم ینی فرە ڕەهەند بوو فرەلایەن بوو جێکردنەوەی ئەم بابەتە دەقەکە ینی پانتایی ئەو دەقەی کە یاخود ئەو چیرۆکی کە هەڵم بژاردبوو ینی بۆ نمونە من پێشووتر لەسەر پێنج ڕەهەندی زۆر لەناو لەناو تاکێکی ئینسان وەکو تونڕەوی توندوتیژی بابەتەکانی گۆشەگیری بابەتی ئەوانی ترم ئایدلۆژ ینی پێنج بابەتم دەستنیشان کردبوو بەڵام لێرە چڕم کردەوە یعنی وەکو تێکەڵەیەکم دروست کرد بە تایبەت میتۆدەکە هاوکارم بوو ئەم فرە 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 چەشنەی میتۆدەکە هاوکارم بوو زۆر بە باشی یعنی جێی خۆی کردەوە جگە لەوەش ئێمە ینی من باسی بابەتێکم نەکرد کە ینی مامۆستا سیروان باسی کرد کۆمیدایکی ڕەش لە سەرەتاوە باڵی کێشایە سەر نمایشەکە یعنی ئێمە منە لە ئەوڵەوە باس کۆمیدیام نەکرد لەبەر ئەوەی کە من ئەمویست بینەر بەدوای خۆمان ڕاکێشم ئەبێ بابەتێک هەڵبژێرم لەوانەی دواتر نەچێ لەبەرەوەی لەگەڵ مابێ یعنی دابڕانی بینەر لەم نمایشە من زیاتر لە سێ چوار تەجروبەی نمایشم کرانی خەڵکی وام هێنا بوو لە لە بەغداوە ینی دکتۆرایەکم هێنا بوو کە ڕەخنا خوێنێ دکتۆر دڵشاد مستەفام لە سلێمانی و هێنا بوو مامۆستا عەزیز ئەمانە هەمووی بە جیاجیا نمایشی تایبەتم بۆیان کردو بزانم لای دکتۆرێکی سینەما ئەم نمایشە چیەگەێنێ لای ڕەخنەگرێکی کە شانۆیی ئەمە چیەگەێنێ لای مامۆسایەکی پەیمانگای هونەرە جوانەکان لای کەسێکی ئاسایی من هەموو بابەتەکانم تاقی کردەوە دواتر هاتمە نمایشەوە لەبەرەوەی وەکو کاک سیروان وتی یعنی سوپرایزی تیا بوو ئەوەش بۆ خۆی ئێم بۆ ئێمە چێژ بوو کێشە بوو ئایا ئەم بابەتانی کە من ئەیدەمە بینەر ئایا بەو جۆرەیە کە بینەر ڕاچەڵەکێنێ ینی یەکێک لەو ڕەخنەگرانی کە لە شاری بەغداوە ینی نمایشی تایبەتم بۆی کرد دکتۆرە منتەها تارق کە لە جامیعی بەغدایە وتی نمایشەکەت باس فەڵەستینەکە یعنی زۆرم پێ سەیر بوو بۆ بۆ بیری بۆ فەڵەستین چوو یعنی من بابەتێکە بەڵام دواتر چووم وتم ئەمە بیرکردنەوەیەکی عەرەبیە عەرەب دایمە خەمی گەورەی فەڵەستینە یعنی شەڕ ئەبێ ئەوان ئەڵەن فەڵەستین خۆشی ئەبێ ئاڵای فەڵەستین تۆپێنە ئاڵای فەڵەستین ئەلە خۆی ینی عێراق یاریەکە ئاڵای فەڵەستین ئەم بیرۆکەیە لە هزری لە هزنی تاکێکی عەرەبی دایمە بوونیە کاتێک کارە ساتێک ئەبینێ کچێک ئەبینێ ئەڵەمە بابەتەکە وتم تەواوە وتم تەواو باس فەڵەستین ئەکەم لەبەر ئەوەی وا گەیشتۆتە ئەو یعنی گەیشتنی ئەم بابەتە بۆ ئەو ئەمە قەزیەکە لەبەرەوەی چەسانەوە و کارەساتی تایە وتم نۆرماڵ تەواو باس فەڵەستین بەس خۆی حەقی خۆیشێتی وا بڵێ لەبەرەوەی هەر مرۆڤێک ئێستا من وەکو کورد تاوانەکە بە کوردیە بینم بەڵام تۆ هندیەک بانکە وەکو ڕەنگە تاوانی کشمیریە ببینێ ئیسپانیە بانکە ڕەنگە وەکو کێشەکانی بەرشلۆنە ببینێ ئێرانیە بانکە ڕەنگە وەکو ئەحوازی وەکو عەرەب ببینە چونکە کێشەکە سەتای بڵم سرجەم مرۆڤایەتی ئەگرێتەوە بۆی هەر کەسێک هەر نەتەوەیەک بۆ خۆی ئەیبینێ وەکو چۆن چەساوەتەوە دکتۆرە منتاش دیارە وەکوتمە فەڵستین بەلای ئەو قەزێکی گرنگە بەڵا ڕاستیشەکە لەبەرئەوەی وەکو مرۆڤ چەوساوەیە لە ناو نمایشەکەی حەقی خۆیەتی وا بڵێ. هێشتا پرسە نهێنیەکانی دورگەی شەیتان، ئیبستن، ڕوون و ئاشکرا نییە. چ پەیوەندیەکی بە کۆمەڵگەی ئێمەوە هەیە تا بە شێوەیەکی ناڕاستەوخۆ لە شانۆییەکەیا بوونی هەبوو؟ من ئەمە وەکو پرسیار ینی زۆر زۆرم لە خۆم کرد ئایا چەند ئەپستن ترمان هەیە ئێمە لە کوردستان؟ بۆیە دەیان تاوانی گەورە هەن کە یعنی تاوانی گەورەن وەکو ئەو دوورگەیە بۆیە دەیان تاوانی گەورە هەن لە ژوورە تاریکەکانە لەو دوو دەرگاکانەوە هەیە بەڵام ئێمە نایزانین وەکو دوورگەی ئەپستن لەوەی لە داهاتوودا ڕوون بێتەوە یاخود دەرکەوێت بۆی ئەم بابەتە وای کرد من ئەم نمایشە زۆر نزیکەمەوە زۆر سوودشم لەوە وەرگریانی بۆیە من چێشخانەیەکم هەڵبژارد لەناو ئەم چێشخانەیە لەناو ژوورێکی یاخود لە خوانێکە ئینسانێک پێشکەش کەمە بینەرەکە و بینەریش تاوانبارە بەگشتی کۆمەڵگا ینی دەیان تاوانی گەوراکرێ ئێمە چاوی لێ پۆشین دەیان کارەساتی گەوراکرێ هاوکارین بێ ئەوەی زۆر جار هەستی پێ بکەین. خۆی ئەو کەرەستانەی کە بەکاری هێنابوو کاک نەژاد ئەو دەستکێشە سوورە ئەوی نازم بە کوردی چی پێڵەن ها کەچەپ ئەو کەچەبێک و تەماتەی سوور و ئەوە و ئەوانە هەموو لە کۆتایی ئەبن بە خوێن و فەزاکە هەموو ئەگرێتەوە ئەو خوێنە و ئەڕاتە ژێر پێی وەرگرەکان و وەرگرەکان ئەبنە بەشێک وەرگرەکان تێکەڵ بە خوێنە بن ئەتر تەواو ناتوانانی بڵێ بەشێک نین لە تاوان وەرگرەکان بەشێکن لە تاوان خۆ ڕەنگە ڕەنگە ساڵیشکە دو ساڵیکە ئەبستنێن کۆمەڵێ بەڵگەی هەبێت لەسەر ئێمەی کورد و ئەویش دەرکەوێ. وەکو کوردی خۆمان ئەوەی ئێستاکە نییە ڕەنگە سبەی دوو سبەی دەرکەوێ کاک نەژاد یەک لەو ئیشانەی کە کاری لەسەرەکە بە تایبەتە من سێ چوار ئیشێکەی بن وەکو قەقنەسە سوتێم ئەمە ینی هەوڵەدا قوربانی زیاد ئیش لەسەر قوربانیەکە بە تایبەت خانمان یعنی ئەمە توانم بڵێم وەکو ستایلێکە کاری لەسەرەکە وەکو دەقیانی دایمە قوربانی پیشانەدا قوربانیەکانی زۆرجا خانمانن خانمانن لەگەڵ ئەم کاتەی ئەوەی ئەبستنە کە بڵاو کرایەوە پێم وابێت لە ڕۆژی جیهانی ژنان شەبوو نمایشەکە کرا یەکەم نا یەکەم بڵم ئەفۆن دوم نمایش نا تێکەڵ بوو ئیتر بە مەبەست بوو بە مەبەست نەبووە بەڵام لە کۆتاییە نمایشەکە نمایشێکە تاوانێکە کاک نەژا دەڵێ لە ناو شارەکەی ئێمەش هەیە نەک لە ئەبستن دوورگەکەی شەیتان لای ئەبستن لە هەموو شوێنەکە هەیە. هەڵبەتە بە ڕوئیای من بابەتی ئەپستن ڕاستە بابەتێکی بوو بە بابەتێکی جیهانی هەر خۆشی بابەتەکە ڕەنگە لەبەرەوە بوو بە جیهانی لەبەرەوەی کە زۆربەی دەسەڵاتدارانی وڵاتان تیا تێوەگلاون بەڵام دوو شت هەن لە لە نمایشەکەی ئێمەیە کە ئەم ئەم کارە بچووکەکەنەوە تا تێبگەین کە ئەپستن مەرج نییە تەنها دورگەیەک بێت لە دەرەوەی کوردستان یان لە دەرەوەی وڵاتێک یان کۆمەڵێک وڵاتی عەربی و کۆمەڵە وڵاتی ئەژنەبی پێوە ببەستێتەوە بەڕای من دوو دوو بابەت هەن یەک دیوی دەرگا داخراوەکان لە هەموو ماڵێکا هەیە مەرج نییە ئەم ئەم بابەتە ڕاستەوخۆ بە ئەپستنەوە ببەستی دوایەوە بە ڕوئیای من ڕەنگە مخرج ڕوئیای وانەوێ بەڵام بە ڕوئیای من بابەتی هەڵبژاردنی کەرەستەی چێشتخانە هیچ ماڵێک، هیچ وڵاتێک، هیچ شوێنێک ناچێتە ڕێوە بە بێ چێشتخانە. کەواتە بوونی چێشتخانە لە هەموو شوێنێک هەیە، بەڵام تا چەند دیارە، تا چەند لەم دیوی دەرگاکانەوەیە تا ببینرێ، ئەمە ئەمێنێتەوە بۆ بینەر. بۆیە بە ڕوئیای من ئیبستن بابەتێکی عالەمییە، بەڵام ڕەنگە نەک هەر لە ناو هەموو کۆمەڵگاکانە ئیبستنی بچووک بچووک هەیە. هەر خۆی بە شوودانی کچی خوار تەمەن پ ساڵ جۆرێکە لە ئێبستن بەڵام شەرعێتی پێدراوە بازرگانیکردە بە کچان یا بازرکاریکردە بە خانمان بە جۆرێکی تر یان ببوورەکە بەم شێوەیە باسیەکەم بەڵام بە شوودانی کچی مناڵ بە تەمەنی گەورە لە بەرامبەر پارە هەر خۆی ئێبستنێکی ترە بەڵام لێرێ شەرعێتی پێدراوە بۆیە بە ڕۆیای من ئیپستن تەنها وڵاتێکە، تەنها دورگەیەکە بۆ ئەوەی هەموومان ڕابچەڵەکێنێ کە ئیپستنی بچووک بچووکیش لە هەموو ناوچەیەکا هەیە. سەوسەن خان من پرسیارێکم لە کاک نەژاد هەبوو. فەرموو. لەگەڵ دوو ئەکتەرەکەی مۆزیکی ڕۆژئاوایی بەکاردێنی مۆزیکێک کە خزمەتیان ئەکا بەڵام لەگەڵ نواندنەکەی هاوسەرخانە مۆزیکی کوردی بەکاردێنی مەبەستت ئەوەیە بڵێی ئەوە ئەوانن ئەوە ئەوانن ڕۆژئاوا تاوانەکەمان بۆ ئامادە ئەکەن و ئێمە جێبەجێیەکەین یاخود مەبەستت خزمەتکردنی ئەکتەرەکان بوو لە ڕووی نواندنەوە؟ بەڕاستی کاک سیوان هەم ئەو بابەتی کە تۆ ئەڵێ ئەو بیرۆکەیە زۆر تەواوە زۆر جار ئەو وەک وتم لە یەکەم پرسیارە ئەو هێزە شاراوانی کە لە دنیادا هەیە بە تایبەت دنیا بەنەڕێەوە هەموو بابەتی ئابووری و اقتصاد تەنانەت جەنگیش هەمووی ینی لای ئێمە نییە ینی لێەوە دێ بەڵام ئێمە هەمیشە زەحیین ئێمە قوربانین ینی قسەی کوردی ئەڵە بەردێ لە ئاسمانە کەوێتە خوارەداتە سەر کوردی نەکبەتانی زێکی بۆ نمونە ئێمە لە کوردستانە عێراق و ئیسرائیل شەڕەکە درۆنەکە کەوتە لای ئێمە بۆیە یەکێک بوو لەو بابەتانە بەڵام لەگەڵ ئەوشا هەمیشە من لەگەڵ هەم میوزیک هەم جلوبەرگی جیهانیم ینی کار بەوە بکەم ئەکتەر نزیک کەمەوە لە جیهان بۆیە زۆر جاریش ئەو تراکانی بەکارێنن خۆمان دروستێن ئیسەوە یەکێکان دوو لە تراکەکان هیچ شانۆکار و دەرهێنەر و نووسەر تریفە کەریمیانە کە کارکردن لەسەر دەنگ و ئاهات بۆ بابەتی کچەکە بەڵام ئەوانی تر چارلیە کە هی ئەوروپایە هی هی ئەوەیە. بەڵێ کاک نەژاد ئاڕاستەی بینەر لەم نمایشەیە ئاڕاستەیەکی دیاریکراوی خاڵبەندە یان ئازادە فرە بۆچوونە؟ وەکو لە گفتوگۆکەمانە قسەمان کە زۆر فرە چەشنە ینی ئازادە وەکوتم هەر بینەرێک بەپی ڕوئیا و بینینی خۆی بیری لێکات وەکو وتم ئەوەی دکتۆرە منتەها من بابەتێکە ڕاستە گشتگیرە بەڵام حەچکاو لە گۆشە نیگای خۆیەوە هەندێک هەیە ینی لەگەڵ هاوسەرا مناقەشیان کرد بۆ هەندێک کچ ئەویت هەستەکەم ینی خۆمم کە لە ماڵێکە بۆ منە پیاوەکەی کێشەی بۆ دروست یعنی بابەتێکی زۆر فرەلایەنە چۆن بیری لەکەی تۆ نمایشەکە بەو جۆرە بەردەکەوێت مامۆسا تۆ وەک بینەرێک هەمان بۆچون بۆچون و بەڵگەش یعنی ڕەنگە من زیاتر تەرکیزم لەسەر وەرگرەکان و بینەرەکان بۆ بێ لەو پەڕی ئازادی و یەکێ ئەگریا لەگەڵ هاوسەرخانە یەکێ پێکەنی لەگەڵ کاک سەلام و کاک دارایە یعنی تێکەڵ بوونێکە بوو وەرگر ئەمەنە ئازاد بوو تێکەڵ بۆ ئیشەکە بوو بۆیە لەو پەڕی ئازادی بوو هیچ ڕێگریەک لە پێشی نەبوو خاڵبندێک بڵێ دانشێ بیر بکاتەوە ئەمەی ئەمە شملی ئەوەکەەوە شملی ناکە بەڵام زۆر ئازاد بوو. جەستە و جووڵە و وێنە چ ڕۆڵێکیان هەیە لەم نمایشەتانە؟ بەپێی میتۆدەکان ڕۆڵی گەورەیان هەیە. ئەگەر باسی بۆ نمونە شانۆی ئۆدین و باڕوا بکەی گرنگی ئەداتە جەستە نواندن وێنە ئەگەر بچینە لای سایکۆدراماکە دیسانەوە مانگەڕێنێتەوە هەمان خاڵ وێنە گرنگی هەیە جەستە ناوە گرنگی هەیە ئەگە بچینە لای کۆمیدا سەرەتای نمایشەکە بە هەمان شێوە هەموو میتۆدەکان لێ خاڵ خۆی گرێتەوە کە جەستە گرنگی خۆی هەیە وێنە بابەتی هەست و شعوری ئەکتەرەکە بە تایبەت ناوی ئەکتەرەکە ڕۆڵی گەورەی هەیە لە نمایش. هاوسەر تۆ بۆچوونت چییە؟ منیش پێم وایە جەستە و وێنە لێرە زۆر زۆر کاریگەریەکی باشی هەبوو و ئەوەی کە کە من وەکو خۆم درکم پێکردووە تەنە ئەم ئیشی ئێمە کردومانە ئەگەر بەبێ دەنگیش بڕوات هەتا کۆتایی نمایشەکە بەبێ هیچ حیوارێک هەموو پەیامەکان ئەگات تەنها خیتابەکەی کۆتایی نەبێ ئەویش ڕاچەڵەکاندنی خەڵکە بۆ ڕاگرتنی ئەم ئەم کارەساتە. ئەوە کاک سیروان پێی خۆشە. بۆ معلوماتان ئەکتەری کوڕەکانیش حیواریان هەبوو پێشووتر بەڵام لامان برد. یعنی ئەمە ئەمە پرۆژەیە ئەم ئیشە. یعنی لە پێچێ بچینە دەرەوە بە منش قسە نەکەم. خۆ یەکێ لە باشەکان وەیە کە تۆ پرۆژەکەت مادام پرۆژەیە و بۆ فیستیڤاڵ و نەبی زۆر باشت کردووە کە گرنگیت بە جوڵە و بە جەستە داوە چونکە ڕەنگە تۆ بە زمانی کوردی بڕۆی لە وڵاتێکی عەربی نمایشکەی زمانەکە نەگات وەکو دیالۆگ بەڵام جوڵە و جەستە ئەتوانێ هەموو شتێ بگەێنێ بە وەرگر. وەکو ئیزافەیەک ئەم نمایشە بە عەرەبی نمایشمان کردووە بە کوردی ئێستا ئەکتەرێکی فەڕەنسی کاری لەسەر دەکەین بە زمانی ئینگلیزی و فەڕەنسی یعنی هاوسەر ئاوت ناکەین بەس لە تەنیشتەوە ڕاوەستم ئەوە بەردەوامی ئیشەکەیە گروپی شانەوارە میشە ینی ویستێتی بە زۆرترین زمان بەڵام هاوسەر یەکێکە لە ئەکتەرانەی زمانی عەربی باشە ئەمە یەکەم نمایش بە عەربی نمایشمان کرد تەنانەت دکتۆرەکانیش زۆر ڕایان هەبوو لەسەر تەلەفوزی زمان و ئەوەیشی باش بووین من بە عەرەبەکە زیاتر چێژم بینی. دواجار بۆ لەسەر تەختی شانۆ نمایش نەکرا؟ ئەمە بابەتێکە زۆر گرنگ هەمیشە نمایشی شانۆ لای من شوێن پێش دەق پێش دەستنیشانکردنی چیرۆک من بیر لە شوێنەکەمەوە شوێن وامان لەکە چیرۆک دروستکەین شوێنی نمایش واتە لەسەر شوێن چیرۆک دروست دەکەی بەڵێ یعنی ئەگەر بۆ نمونە ئەگەر تەختەی شانۆ بێ یاخود تەختەی شانۆ نەبێ من شوێنەکە زۆر گرنگە لە پەیمانگە نوجوانەکانی بڵین عێراق کە نمایشمان کرد لە شاری کەرکک شوێنەکەم زۆر خراپ بوو نەمەزانی لە شوێن نمایشکەم لەبەرەوەی دەرەوە باران بوو فەزایشی کراوە نەبوو هاتم لە نێوان stage و بینەران نمایشەکەم کرد ئەمتوانی بێمە سەر stage ەکەیش هیچ لە مەسەلەکە ناگۆڕا بەڵام گرنگی ئەم نمایشە تەماسێکی گەورەیە لەگەڵ بینەرە یعنی تاوانێکە ئەبێ بینەر بەشدارکە ئەگەر تۆ ئەو فەزایە ئەو ئەو مەسافە گەورە لەبەر بینی بینەر و نمایشەکە هەبێ ناگات چیرۆکەکە ناگا ڕاستە ئێمە ئەگەر هەموومان لە هەر گۆشەیەکی ئەم هۆڵە بین تۆ بەشداری لە تاوانەکە. بەڵام وەکو ئۆگۆستۆ واڵ ئەڵێ ئەڵێ ئەکتەر ئەبێ ئەوەنە نیزک بێ لە بینەرەوە تەنانەت هەست بە هەناسەدان و زۆر جار ئەمە تۆ ئەکتەری ئەکتەر ئەوەنە جەستەی ئەجوڵە یعنی عارەقێکەکە ئەڵێ بێ هەست بە بە جەستەی ئەکتەرەکەیش بکە بۆ ئەم نمایشە تەواو لە ناو خەڵکە یعنی بەڵام ئەتوانم لەسەر stage ش نمایش کەم بینەریش بە هەمان شێوە لەسەر stage ەکە بێ. من لەگەڵ ئەوەم نیم بیر لێ بکاتەوە لەسەر stage نمایشی کات چونکە بەڕاستی یەک لە خاڵە سەرکەوتوەکانی دەرهێنانی ئەو ئیشە شوێنەکە بوو بۆیە بیری لێ مەکەوە لەسەر stage نمایش بەڕاستی چونکە خاڵێکی گرنگی سەرکەوتنی کارەکە شوێنەکە بوو بە تایبەت شوێنەکە لەگەڵ دەقەکەشە ئەگونجا لەگەڵ ڕەهەندی هێمایی دەقەکەشە ئەگونجا بۆیە ئەتوانێ وەکو توانێ ئەتوانێ من ئەم stage ی ئێوە دانیشتون لەسەری جەماوەرم لێرە داناوە پێنج ئەکتەرم لەم هۆڵە گەورە گرانە داناوە لەوێ نواندنیان کردووە بەڵام ئەوە گونجاوە بەس ئەمەی کاک نەژاد من پێم وابێت بۆچوونی خۆمە لەسەر stage نمایشی نەکە خۆ ئەتوانێ وەک خۆی وتی ئەتوانێ بەڵام خاڵە گرنگەکەی سەرکەوتنەکەی ئەوە بوو کە شوێنەکەی هەڵبژارد چکە لە کۆتاییە لەگەڵ دەقەکە یەکی گرت بووە. گفتوگۆکەمان زۆر چێژ بەخش بوو سوپاس بۆ ئامادەبوونتان کاتی بەرنامەکەم ئەبێ کۆتایی پێبێنم سوپاس کە ئامادەبوون لەگەڵم بەرنامەیم هەفتەیەم کۆتایی هات خواتان لەگەڵ.